ئاسایشی کەرکووک تەرمی چوار لەو شۆفێرانی ڕادەستی کە سوکارەکانی یاننی کردەوە کە چەند مانگێک پێشێستا لەلایەن گروپێکی تێرۆریستیەوە لە ڕێگەی گشتی کەرکووک چەمچەمان ڕفێندران و دواتر شەهید کران. دوای هەشت مانگ لە ڕفاندنی ژمارەیەک شۆفێری هێڵی کەرکووک سلێمانی، ئاسایشی کەرکووک بە پشتبەستن بە زانیاری پێشوەخت و لێکۆڵینەوەی ورد لە کەیسەکە هەشت تێرۆریستی سەربا تاقمی تێرۆریستی قاعیدە کە بە ڕفاندن و شەهیدکردنی ئەو شۆفێرانە تۆمەتبارکراون دەستگیر کرد. دوای لێکۆڵینەوە لەگەڵیاندا تۆمەتباران دانیان بە تاوانەکانیان دانا و شوێنی تاوانەکان نیشان ئاشکرا کردو لە سەر زانیاریەکانی ئۆتۆمەتبارانە توانرا تەرمی چوار لە قوربانیەکان بدۆزرێتەوە کە لە نەتەوەکانی کورد و عەرەب و تورکمانن. دوای ئەوەی لە ماوەی هەشت مانگی ڕابردوو ژمارەیەك لە شۆفێرانی هێڵی کەرکووک سلێمانی ڕفێندران و دواتر شەهیدکران، ئاسایشی کەرکووک بە پشتبەستن بە زانیاری و لێکۆڵینەوەی ورد لەو کەیسە توانی ژمارەیەك لەو تیرۆریستانە دەستگیر بکەن و هەروەها تەرمی چوار کەس لە شەهیدەکان بدۆزنەوە و ڕادەستی کەسوکارەکانیان بکەنەوە. لە بەرامبەریشدا کەسوکاری شەهیدەکان سوپاسی ئاسایشی کەرکووک دەکەن کە توانیان لەو ماوەیەدا تەرمی ڕفێندراوەکان بدۆزنەوە و تۆمەتباران دەستگیر بکەن. وەک باوک شاڵاو یەکێک لەو چوار شەهیدەیەکی کوڕەکەی منە بێتاوان تیا چوو. بەڕاستی داوا لە دادگا ئەکەم بەم کەیسە هەرچێت، ئێمە لەم کەیسە خۆش نابین. خەڵک گیراوە، داوا لە دەستگا ئەمنیەکان ئەکەن ئەمەمان بۆ ئاشکرا بکەن، بڵێن فلان کوڕی فلانە بیان ناسینەوە، ئێمە بیان ناسینەوە، بزانین کێیە، کێم کوڕی کوشتووە، لە پێناوی چی کوشتراوە. وەک ئاسایشی کەرکووک دەستخۆشیان لێ دەکەین بەڕاستی، یەکەم کا حەبە حاسی، دووەم کا گرێبوار، بەڕاستی هەرچیان کێشا و هیلاک بوون لەم وەزعە. ئاسایشی سلێمانیش دکتۆرە بەڕێزەکان کاک بەرزان ئەمانە بەڕاستی هەرچیان کێشا و هیلاک بوونەوە دەستخۆشیان لێ دەکەین. من وەک برایەک شەهید هێمن عەبدوڕەحمان عەزیز کە کەسێ بوو لەو ساختە سیانەی کەوا بەبێ زەنبێکم تیاچو ولو یما ولو آخر کسنین براستی و یعنی بلا متر داوای اواکین حقیقی نفوتی او سپاسش بو آسایشی یکیتی طبعا براستی یکم کس بولا پیش اوا بس دوا نیه بلین تفرق و جوازی بلا یکم کس بولا پیش اوا که سو قولای امیش اوا یما وک هاولاتی اک اگم اللہ ایس نبو اگر آسایش نبو یا براستی دوای گەیاندنی تەرمەکان بۆ دادوەری پزیشکی سلێمانی پشکنینی تایبەتیان بۆ کرا و دکتۆرێکی سەرپەرشتیاری پشکنینەکە ئاماژە بەوە دەکات ئەو تەرمانە پشکنینی DNA-یان بۆ کراوە و دەرکەوتووە ئەو چوار شەهیدە کە دوو کەسیان کورد و یەکێکیان لە نەتەوەی عەرەب و ئەوەی دیکەشیان لە نەتەوەی تورکمانن لەو شوفێرە ڕفێنراوانن. پاشەوەی لە چوار ڕووفاتمان لە لایانی لێکۆڵەرەوە پێگەیشت کە بە ئەمری دادوەر ئەحالەی پەیمانگای پزیشکی دادوەری سلێمانی کرابوون و پاشەوەی کە فۆرمی توێکاریان بۆ ئامادە کرابوو، ئێمە وەکو کارە سەرەتاییەکان ئەو پرسیارانەی کە ئاراستی ئێمە کرابوو وەکو پرسیارە سەرەتاییەکان سەبارەت بە ناسینەوەی کەسەکان و سەبارەت بە هۆکاری گیانلەدەستدانیان و سەبارەت بە ئەو وردەکارانەی کە لایانی لێکۆڵەرەوە داوای کردبوو، ئێمە وەکو تیمێک لە پەیمانگای پزیشکی دادوەری سلێمانی سەرەتا هەموو ئەو تەرمانەمان بە هۆی ئێکسڕێەوە سکان کرد، پاشان هەموو جوستەکانمان پشکنی و کە بە گروپێک ئەنجاممان دا. دوای ئەوە یەکێک لە خاڵەتەکان ئێمە چەند تێبینیشی زانستی سەرەتاییمان دەستکەوت. هەردوای پاڵپش بە بڕیاری دادوەری لێکۆڵەرەوەی کەیسەکان بڕیارماندا بە ناردنی چەند نمونەیەک لە سامپڵی ئەو چوار ڕوفاتە و بۆ بەراوردکردنیان لەگەڵ شوێنی ئەو خێزانانەی کە کوڕەکانیان یا کەسەکانیان دیار نەبوون. پاشەوەی ئێمە لە سنتەری مایکرۆجین لە سلێمانی کە سنتەرێکە هەڵسا بە لەگەڵ هاوکاری خۆمانە پەیمانگای پزیشکی دادوەری سلێمانی هەستاییم بە ئەنجامدانی کاری پشکنینی DNA بۆ ئەم ڕوفاتانە. دوای دەستگیرکردنی ئەو تیرۆریستانە دانیان بە تاوانەکانیاندا ناو ئاشکرایان کرد کە سەر بە گروپی ئەبو ڕەبیعی تاقمی قاعیدەی تیرۆریستین لە شارەکانی خواروو عێراقەوە هاتوونە و داواکراون بە تومەتی تەقینەوە و ڕفاندنی هاوڵاتیان. بە پێی سەرچاوەکەی ئاسایش دوای دەستگیرکردنی ئەو تیرۆریستانە دانیان بە تاوانەکەیاندا ناوە و لێکۆڵینەوە لەو کەیسە بەردەوامە. تای حاجەبڵا، کەناڵی ئاسمانی، کەرکووک.